بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، فمن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بەڕێزان ئازیزان، دووبارە بەخێر بێنەوە لە دەرس و بابەتی فصول في العقیدە بۆ نووسەر و کاتبی بەناوبانگ عەبدولعەزیز ئەتڕێفی. بەڕێزان، ئێمە گەیشتە فەصلی یازدەمین کە ئەویش ئەو فەصلەیە دەربارەی مردن باسی دەکات. مردن کە بابەتەکە ئەمە دەزانین هەرچی ئەو بەشەریەتی کە ئێمە دروست بووینە ئیلا ڕۆژێک دادێت ئەو دنیایەی بەجێ دێلین و هەر یەکەیش ئەجەلی خۆی هەیە، هەر یەکە کات و زەمەنی خۆی هەیە کەوا دەمریت، بۆیە مردن حەقە لەسەر هەموومانە بەڕاستی و هەر ئینسانێکیش کە لەسەر دنیا دەژیت هەر یەک و کات و زەمەنێکی خۆی دیاری هەیە و کورتترین ژیانیش ژیانە لەسەر دنیا، ئەو ژیانی ئێمە کە دەبەینە سەر، یانی ئێمە چەند مەراحل هەیە کو دەڵێن حەیاتی دنیا هەیە، حەیاتی بەرزەخ هەیە، حەیاتی ڕۆژی قیامەت هەیە. حەیاتی دنیا مەثەلەن ئێستا وەکو پێغەمبەر دەفەرموێ اعمار امتی بین ستین و سبعین و قلیل من یبلغ فوق ذلک، بەینی 60 و 70 و ئەگەر تۆزێک زیاتر بی. قەومەکانی پێشتر لەوانە دەگەیشتە 1000 ساڵ و لەوانە زیاتر و ئەوانە وەکو نوح علیه السلام علی نبینا. بەڵام ئەگەر ئێستا ئەمە تەمەشا بکەین یەنی عومری ئەوانەی ئەسحابی بەرزەخ یاخود لە ناو قەبردانە، ئەگەر بلێن زەمەنی موسا ئێستا زیاتر لە 2000 ساڵە، زەمەنی عیسا ئەویش یەنی نزیکەی 2000 ساڵە، ئەگەر بچیە پێشتر ئەوە زەمەنی نوح عەلەیهی سەلام دەوانە چەند هەزار ساڵ بێ، ئەدی بابە گەورە ئادەم، ئەوانە هەموو لە حەیاتی بەرزەخن. کەواتە حەیاتی بەرزەخ زۆر زۆر درێژترە لە حەیات و ژیانی ئێمەی تاک تاک ئەفراد. ها بەڕێزان، ئەو ژیانەی لەسەر دنیا، بۆیە خوای گەورە یەعنی وەسفی کردیە بە ئەوەکی کاتەکی یەکجار کورت. با بزانین موئەلیف چ دەلێت دەربارەی مردن و مەوت کە دەفەرمێت الموت حق، مردن حەقەکە و حەقیقەتەکە دێتە سەر هەموومان. مردن ئەوەیە ئەو لاشەی ئێمە کە ئێستا ڕۆحی تێدایە کاتی لە زگی دایکمان نین لە 40 ڕۆژی و نەفخی ڕۆحی تێدا دەکرێت و یەعنی دوای ئەوە یەعنی تەقدیری ئەوەی دەکرێت و عومرەکەی و ئەجەلەکەی و هەروا ڕزق و ڕۆزی و ئایا شەقی یان سەعیدە ئەو تەقدیرە کە تەقدیری دووەمە یا سێیەمە تەقدیری کە لە لەوح المەحفوظیش هەیە، تەقدیرێکیش ناو زگی دایکمان هەیە، ئەو تەقدیرەش کە دەکرێت ئەوە لە کاتی کە تازە ڕوحمان دەستە ناو جەستەمان ئەو کاتەی کە مەلەک دێ نەفخی ڕۆح دەکات، بەڵام ئەو کاتی نەفخی ڕۆحەکەی دەکات تەمەنیشی دیار دەکرێت هەر لەو کاتی عومرت چەند ساڵیە؟ کەواتە وەکو هەندێک زانا دەلێن بەڕێزان جێی هەڵوەستەیە لێرە کو دەلێن تێ ڕابماڵینی و تێی بفکرین ئەمری ئیعداممان لە کاتی دروست بوونمان دراوە لە ناو زگی دایکمانین ئەجەلمان دیاری کراوە یانی کەی ئیعدام دەکرێ یاخۆ کەی کۆتایی دێت کەی کۆتایی دێت لە ناو زگی دایکمان لەو کاتی نەفخی ڕۆحی وە دەست نیشان کراوە و دیار کراوە. کەواتە زۆر دڵت بەو دنیایەی خۆش نەبی، زۆر ئومێدت بەو دنیایەی نەبی، ڕۆژێک دادێ ئەو دنیایەی بەجێ دێلیت. خوای گەورە دەفەرموێ کل من علیها فان، علیها یانی لەسەر ئەو زەویە هەمووی فانیە، هەمووی دەڕوات بەجێی دێلی، بەس تەنیا ویبقی وجه ربک ذو الجلال والاکرام، تەنیا وەجی خوای گەورە دەمینێتەوە، بەس خوای گەورە فانی نابیت و ئەزەلیە و هەتا هەتاییە، غەیری خوای گەورە هەمووی فانیە و نەناوێ دەچیت، کەواتە ئەو هەموو مەلائیکەتە گەورانە، ئەو پێغەمبەرە نازدارانە هەمووی نەناوێ چوون. ئەوانە وەکو شاعیر دەلێ لو کانت الدنیا یدوم فیها احدا لکان رسول اللە فیها مخلدا، ئەگەر ئەو دنیایە بۆ کەسەک بمایە هەتا هەتایی. يدوم فيها أحدا، کەسەک تێدا بمایە، لكان رسول اللە فيها مخلدا، ئەوە ئەو کاتەی پێغەمبەر، صلی اللە علیە وسلم، سید الانبیاء سید البشر، ئەو تێدا هەتا هەتایی دەماوە، کە بۆ ئەو خۆشەویستە ئەو پێغەمبەرە نازدارە نەماوە، ئەی توی بەشەری زەعیف دەدوێ هەتا هەتایی لەو دنیا بمینێی؟ باشە، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام، تەنیا خوای گەورە خوای گەورە دەبینێتەوە هەتا هەتایی و کە فانی نابیت کە خاوەنی بەرز و گەوراتی و بەڕێزە. ومن الإيمان الإيمان بما يكون بعده مما جاء به الوحي من فتنة القبر وعذابه ونعيمه. کەواتە بەڕێزان کە دەلێین مردن هەیە، مردن حەقە، دەبی بزانین لە دوای مردنیش ئەو شتانەی دێت ئەویش دەبی بڕوامان پێ هەبی کە مەجموعەیەک شتە دەقی قورئان و سوننە پێ هاتووە دەبی بڕوامان بەو شتانەش هەبی کە ئەویش فیتنەی قەبرە کە ئەو پرسیارانەی ناو قەبر و خۆلێکدانی قەبر و هەروەها عەزاب و خۆشیەکانی ناو قەبریش ئەوانەش دەبی بڕوامان پێ هەبی ئێمەی ئیماندار و موسڵمان کە دەلێ مردن هەیە لە دوای مردنیش مەرحەلەی بەرزەخە وەکو باسمان کرد کە مەرحەلەیەکی دوور و درێژە لەوانە هەزاران ساڵ بی لەناو ئەو گۆڕ و قەبرەیە فیتنەی تێدایە و هەروەها خۆشی و ناخۆشی تێدایە والإیمان بالبعث والنشور کەواتە ئەمە دەلێن کە دەمرین بڕوامان بەوەشدا هەیە کە زیندی بوونەوە هەیە ڕۆژی قیامەت البعث هەڵستانەوە والنشور بەڵاو بوونەوە لە ڕۆژی مەحشەر کەواتە هەموو قۆناغ قۆناغە مەرحەلە مەرحەلەی بەڕێزان بەعث کە هەڵستانەوەیە و نشوریش کە کۆبوونەوەیە لە ڕۆژی قیامەت و لە ساعەی عەڕەسات خوای گەورە دەفەرمێت چی ونفخ فی الصور کاتی میکائیل نەفخی لێ دەدات نەفخی یەکەم دنیا تەخت دەبیت و هەمووی تێک دەچیت و لەناوی دەچیت نەفخی دووەمیش هەموو ئەو خەڵکەیە زیندی دەبنەوە لە عەجەب ذەنبەکەی بارانێکی دەنێری و هەموو هەڵدەستنەوە هەر یەک و لە گۆڕی خۆی هەڵدەستیتەوە، فإذا نفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون، أجداث یعنی قبور، ئەگەر نەفخی دووەم لێ درا، وإذا ونفخ في الصور، ئەو سورە وەکو شتەکە بلولەکە یان کەڵەشاخەکە کە نەفخەکەی لێ دەدات میکائیل، ئیتر ئەو نەفخی دووەمە هەرچی ئەو بەشەرەیە لەناو گۆڕ و قەبرەکانی چ دەبن ينسلون نسل وەکو دەلێن ئەوها وەکو بلێن پاقلە چۆن لە عەرد بلند دەبیت و هانی دێتە دەرێ شین دەبیت ئەو هانەی ئەو ئینسانەش لەناو گۆڕ و قەبرەکەی دێتە دەرێ و دەردەچیت. والشاک فی ذلک کافر باللە هەر یەکێکیش گومانی بە بەعث هەبیت زیندی بوونەوە و ڕۆژی قیامەت و ئەوانە ئەو ئینسانە کافر دەبیت چونکە یەکە لە ئەرکام ئیمانیش ئەوە الایمان بالیوم الاخر ڕۆژی قیامەت یانی ڕۆژی زیندی بوونەوە کە دەلێ ڕۆژی قیامەت کۆمەڵک بابەت و شتی تێدایە مەرحەلەی بەرزەخیش قەبر ئەوە وەکۆ ئیمامی عوثمان دەفەرمێت القبر اول منازل الاخرە بەڕێزان کە ئینسان مرد کە چوو ناو قەبر ئەوە یەکەم مەنزیلەی ئاخیرەت دەست پێ دەکات ئەوجە یان روضة من ریاض الجنە او حفرة من حفر النیران والعیاذ باللە. ئەوەی گومانی هەبیت لە زندی بوونەوە و و ڕۆژی قیامەت ئەو ئینسانە کافرە. وأما الذین کفروا خوای گەورە دەفەرمێت فأفلم تكن آیاتی تتلی علیکم فاستکبرتم وکنتم قوما مجرمین وإذا قیل إن وعد الله حق والساعة لا ریب فیها قلتم ما ندری ما الساعة إن نظن إلا ظنا وما نحن بمستیقنین. خوای گەورە وەسفی کافرەکان و بێ باوڕەکان دەکات. دەفەرمێ ئەوانەی کە بێ باوڕن أما الذين كفروا أفلم تكن آياتي تتلى عليكم ئەدی ئایەتەکانمان بەڵگەکانمان بەسەرتان نەدەخویندراوە قورئانەکان کتابەکان پێغەمبەرەکان نەهاتوون تیلاوە کراو بەسەرتا خویندراوە کە ڕۆژێک دادێ و قیامەتە و ئەوانەیە فاستكبرتم ئێوە تەکەبورتان کرد عیناتان کرد لوتتان بەرز کردەوە ئیمانتان پێ نەهینا بە پێغەمبەرەکە و بە کتابەکان وكنتم قوما مجرمين ئێوە بوونە نەتەوەیەکی ستەمکار زوڵم و تاوانتان کرد، ئیجرامتان کرد. وإذا قیل ئەگەر پێیان بگۆترێت إن وعد اللە حق وەعدی خوای گەورە دێت یانی قیامەت، ئەگەر پێیان گوترێ إن وعد اللە حق والساعة لا ریب فیها ساعەت ئەو کاتی کە قیامەت دادێت گومانی تێدا نییە، ساعەش لە بۆ هەندی ناوی گوترێ ساعە یانی ساعەتە یانی حدوثه یانی ئەو کاتەی کە ڕوو دەدات لۆیە ناوی لێنایە ساعە مەبەست نییە ئەو ساعاتی ئێمە کاتژمێر بڵێن سەعاتەک شێست دەقیقەیە نا هەر ئەو کاتەی کە قیامەت دادێت ناوی لێنراوە ساعە هەندە عولەمان دەلێ لەبەر ئەوەی کاتەکەی شاردرایتەوە بۆیە ناوی لێنرا ساعە. لا ریب فیها قلتم ما ندری، دەلێ ئەگەر پێیان بگۆترێت ئەوە وەعدی خوای گەورە ڕاستە ساعەت و قیامەت دادێت، ئەوان دەلێن ئێمە نازانین، ما ندری ما الساعە، نازانین ئەو قیامەت چییە و دێ یان نایەت، ئێمە نازانین یان بڕوایان پێ نییە. ان نظن الا ظنا، ئێمە گومانمان پێ هەیە، یانی ئێمە بڕوامان پێ نییە، ئەوە شتەکە ئێوە دەڵێن. وما نحن بمستیقنین، ئێمە یەقینمان پێ نییە، ئەوە گومانە کە ئێوە وا دەڵێن و بڕوامان پێی نییە. فضلا عن المکذب بالآخرە، ئەوە بەس تەنیا هاتنی قیامەت سەرەتایەکەی، بێجگە لە کە ڕۆژی قیامەت دادێت و ئەحدات و بەهەشت و جەهەنەم و ئەوانە، ئەوە هیچ کەوا ئەوان ئەسڵەن بڕوایان بە زیندووبوونەوەکە نییە کە ڕۆژێک دادێت و بەهەشت و ئەوانە هەیە. خوای گەورە دەفەرموێ بل کذبوا بالساعە، ئەسڵەن ئەوانە بڕوایان پێ نییە یانی درۆیان کردووە بەسەر چی بە ڕۆژی ئاخرەت و قیامەت کە بێ دەگوترێ الساعە واعتدنا لمن کذب بالساعة سعیرا و هەروا ئێمە ئامادەمان کردووە بۆ ئەو کافر و بێ باوڕانەی کە بڕوایان بە ڕۆژی قیامەتدا نییە عەزابەکی یەکجار گەرم سعیر یعنی گەرم و کوشندە کە دەکوڵێتەوە ئەو عەزاب و سزایەمان داناوە بۆ کێ؟ بۆ ئەوانەی بڕوایان بە ڕۆژی ئاخیرەت و ڕۆژی زیندی بوونەوە و هەڵسانەوە نییە کە بێ باوڕ و کافرەکانە و هەروەها لەوانە زۆر جار هەیە لەناو وڵاتەکانی موسڵمانانیش هەندێک لە ئەسحابی عیلمانی و ئیلحاد و ئەوانەش بڕوایان بە زیندی بوونەوە نەبی دەلێ ئایا تو لەوێن دەرێ هاتیتیەوە هەنێ هەندێک لە عیلمانیەکانی ئەو سەردەمەی ئێمە ناو موسڵمانانیش بەناویش موسڵمان دەلێ کێ لەوێ هاتیتەوە یعنی چی یعنی بڕوای پێ نییە بەڕێزان زۆر زۆر خەتەرە کە بڕوا پێ نەبی ئەو کافرە بەڕێزان کافر شاخی نییە کە ئەو ئەرکانانە یەکێک بڕوای پێ نەبوو معنای کافر کابرایە کافر دەبی کافر دەبی و مرتد دەبی لە ئیسلام دەڕواتە دەر چونکە ئەوانە مەسائلی ئەرکانی ئیمانە ومن الإیمانی هەروەها لە بەشێک لە بەشەکانی ئیمان کە گوتمان بە ئیمان و بڕوات هەبی بە مەسائلی قەبر و عەذابی قەبر و هەروەها بەعث و نشور زندی بوونەوە و هەڵستانەوە هەروەها ئیمانمان بەوەشدا هەبی کە لە دوای زندی بوونەوە و هەڵستانەوە شتێکی تر هەیە پێ دەگوترێت چی؟ حیساب، موحاسەبە کردن، تارازوو دانان. فمن یعمل مثقال ذرة خیرا یره ومن یعمل مثقال ذرة شرا یره. ئیتر ئەوانە هەمووی یعنی حیساب و کتاب و تای تەرازوو هەیە دەبی بڕوامان بەو ڕۆژانە هەبی کە ئەو حیساب و کتابەش هەیە. قال الله تعالی ونضع الموازین القسط لیوم القیامە. ئێمە مەوازین، تەرازووی دادەنێین، کە تەرازوویەکی زۆر دادوەر و عەدالەتە بە مسقالە زەڕەش زوڵمی تێدا نییە، لە کەی؟ لە ڕۆژی قیامەت، لیوم القیامە، فلا تظلم نفس شیئا، هیچ نەفسەک، ئینسانەک، ستەم و زوڵمی لێ ناکرێت، وەکو دنیا نییە شەفاعەت و واستە و واستەکاری، نەخێر لەوێندەرێ کەسەک ناتوانیت یانی کو بڵێن لەو عەدالەت و لەو تەرازووەی خۆی ڕزگار بکات ئیلا ئەوانەی کە ئەسحابی کردەوەی زۆر زۆر چاک بیت و ئەو کاتەی حیسابیان زۆر یەسیر دەبیت و لەوێندەرێ ڕزگاریان دەبیت وان کان مثقال حبة من خردل ئەگەر مثقالە زەڕەیەک بیت لە خەردەل خەردەل عولەمایان هەندەک وەسفی دەکەن دەلێ بە چیە دەلێ زۆر زۆر بچوکە کاتی تیشکی خۆر لە پەنجەرەی دێتە ژۆرێ هەندەک نوقتە نوقتەی زۆر زۆر بچوک دەبینی وها لە ئاسمان دێ و دەچی دەفڕیت دەلێ خەردەل ئەوەیە، هەندەک لە عولەمایان بەوەی وەسفی دەکەن ئەوەندە بچووکە کە ناکەویتە عەرد لە ئاسمانە دەفڕیت ئەوەندە بچووکە نابینی ئێستاکە لە کاتە بلێن ئەوە جەوەکە بەو شێوازەی بیت کە خۆری تێدا نەبی نایبینی بەڵام کاتی تیشکی خۆر لە پەنجەرەی دەدێتە ژۆرێ ئەو کاتەی لەوانە دەیبینی ئەگەنا نابینی بە تیشکی خۆرەکەی شەوق دەداتەوە ئەوە بەقەدەر ئەو مسقالە ذەڕە خەردەلەیەش خوای گەورە دەلێت نایشاریتەوە، اتینا بها، ئەو کردەوەتە بی بەقەدەر مسقالە زەڕەیە ئێمە دەیهینین دەیپیوین لەسەر تەرازووی دادەنێن، وکفی بنا حاسبین، بەسە ئێمە کەوا حیساب و کیتاب بکەین، ئێمە بەسە کەوا ئەوەندە حیسابمان دەقیقە هیچ شتێک لای ئێمە شاراوە نیە لە کردەوەیەکی چاکە بیت یان لە خراپە بی ئیلا خوای گەورە دەینیتە سەر تای تەرازوو حیساب و کیتابمان لەسەر دەکات دەبی بڕوامان بەو حیساب و کیتابەش هەبی لە ڕۆژی قیامەت خوای گەورە تای تەرازووی ئێمە و ئێوەی بەڕێز قورس و سەنگین بکا بە کردەوەی چاکە هەروەها یەک لە مەسائلی ئیمانمان لە دوای مردنیش بەڕێزان دوای تای تەرازوو بابەتانەش الإیمان بالثواب والعقاب دوای تای تەرازوو حیساب و کیتابەکەت کرا ئیتر بۆت دەردەکەوی تای تەرازوەکەت قورس و سەنگینە بە چاکە یاخود یانی قورس و سەنگینە بە خراپە ئێتر سزا و ئەوە دێت پاداش دێت. دەبی بڕوامان بە عیقاب و ثەوابیش هەبیت کەوا والجنة والنار بەهەشت و دۆزەخیش ئەوەش کە خوای گەورە کە وەسفی کردیە لە چەندین ئایەتەکانی قورئانی پیرۆز بەهەشت و دۆزەخ هەیە ئەوەش دەبی بڕوامان پێ هەبیت فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق ئەگەر ئەوانەی کەوا شەقاوەتن و ئەوانەی خراپەکارن ئەوانەی ئەهلی خراپەکارن ففی النار لهم فیها زفیر وشهیق ئەوانە ناو ئاگری دۆزەخن ئەو ئاگرە دۆزەخەکی وا هەناسە و هەڵمی هەیە کە هەڵمی خۆی زەفیرت دەنگ و هەناسەکەی کە دەکێشی چۆن ئینسان کە هەناسەی دەکێشی دەرێ دەنگەکی لێوە دێت ئەو ئاگرەش ئەو هەناسەی دەدات و بڵق دەداتەوە لەبەر گەرماتی و لەبەر ئەنی هەوا و گرپە گرپی ئاگرەکەی کە لەناو دەسوتێتەوە خوای گەورە پەنامان بدات دەبی ئەوانەی کەوا شەقاوەتیان هەیە و خراپەکارن ئەوە ئەوە شوێنیانە ففی النار لهم فيها زفير وشهيق هەناسەی هەڵدەمژیت و فەڕە دەداتەوە بەو شێوازە وەسفی کراوە ئاگری دۆزەخ وەکو ئینسان چۆن هەناسەی هەڵدەدات ئەوەش بەو شێوازەیە حتا لە حەدیسەکی ترمان هەیە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێت دەلێ ئاگری جەهەنەم شکوای دەباتە لای خوای گەورە دەلێ ئەی خوایە رب العالمین ئەمن ئاگر هەموو یەکتری خواردەوە ناو یەکتر یەکتری خواردەوە دەلێ ئیزنی دا بۆ ئاگر کەوا لە ساڵی ینی دوو جار جارێک لە هاوین جارێک لە زستان تەنەفوس بکا جە بۆیە دەلێن لە هاویندا کاتی لەو پەڕی گەرمایە دەلێن ئەوە تەنەفوسەکی جەهەنەمە لە کاتی لە زستانیش لەو پەڕی ساردیە دەلێن ئەوەش زەمهەریری تەنەفوسەکەی جەهەنەمە لە کاتی زستاندا. ئەوەش وەکو ئاثار هاتووە، کەواتە تەنەفوسەکی بەسیتی ناو جەهەنەم ئەو ئاگری دونیا ناوی چیە جەو و ژینگەی دونیا چەند چەند گەرم دەبیت، ئەوە هەناسەیەکی ئاگرە کە زۆر زۆر دوورە لە ئێستا لای ئێمە بەڵام دیارە هەلم و هەناسەکەی تەئسیری لەسەر دونیا دەکات وەکو کەوەی لە ئاثار هاتووە. وە خوای گەورە دەربارەی ئەوە ئەوانەی خراپەکارەکان دەکات کە لەناو دۆزەخە بەو شێوازە سزا دەدرێن، وە هەروا ئەوانی تریان وأما الذین سعدوا بەڵام ئەوانەی کەوا بەختیار و یانی کامەرانن ئیشی چاکەیان کردووە لە ڕۆژی قیامەت ئەوانە چنە پاداشتیان چییە لە قیامەت ففی الجنە ئەوەنە پاداشتیان ئەوەیانە ناو باغەکانی بەهەشت خوای گەورە پاداشت و خەڵاتیان دەکات و لە خۆشیەکانی بەهەشتدانە بۆ دەرێ والکفار فی النار والمؤمنون فی الجنە کافرەکان نناو ئاگر دەبن و ئیماندارانیش لە بەهەشت بەڵام تەمان ئەگەر چیش موسڵمانانیش جار وایە بە گوێرەی تاوانەکانیان بەش ئەنی کاتێک لە کاتەکان لەناو دۆزەخدا بە گوێرەی سزایەکان وەکۆ وارد بووە ئەوانیش دەسوتێنەوە بەڵام ئاخیری هەر دەڕۆنە ناو بەهەشت ئەو بەقەدەر سزاکەی خۆی وەرگری هەتا هەتایی نناو بەهەشت و هەتا هەتایی نناو جەهەنەم ئەوە ئیلا کافرەکان هەتا هەتایی نناو جەهەنەم دەبن و موشریکەکان و بێباوڕەکان و ئیماندارانیش هەتا هەتایی نناو بەهەشت دەبن کە چوو ناو بەهەشت تازە جارەکی تر کەس نناو بەهەشت دەرناچیتەوە ئیتر لەو کاتەی مردن دەینن ئەوەی کە دوای موسڵمانەکانی نناو جەهەنەم سزای خۆی وەلگرت عەزابەکەی خۆی وەرگرت و ئەوەی کرد وەرگرت ناو جەهەنەم دوای دەڕواتە ناو بەهەشت دەلێ لە دوای ئەو کاتەیدا خوای گەورە دەلێ کەپشەکی مەڕەکی دەنێریت یعنی ئەوە مردن دەنێری لەسەر شێوازێکی بەرانەک دەلێ لە نێوان بەهەشت و جەهەنەم سەری دەبڕێت دەلێ ئەوە مردن نما بۆ هەردوو لایەن ئەوەی بەهەشتی و لۆ جەهەنەمیکان هەتا هەتایی ئەوەی کافرەکانە ناو جەهەنەمێ دەبینێنەوە بەهەشتەکانیش هەتا هەتایی ناو بەهەشتەکەی دەبینێنەوە مردن تێدا نابینێت و مردن وەکو شێوەی مەخلوقێک سەری دەبڕێت ئەوە وەکو کە هاتووە لە ئاسار و حەدیث. خوای گەورە باسی ئەوەی دەکا فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة دەفەرمێت ئەوانەی کە بێبڕوا و کافرن سزایەکی زۆر سەختیان دەدەم لە چێن دەرێ لە دنیا و لە قیامەت کەواتە بێ باوڕەکان بەڕێزان دەلێت لە دنیاش بەشێک لە عەزابەکانیان دەدرێت و هەروە لە ئاخیرەتیش وما لهم من ناصرین جا هەندێک لە عولەمان ئەهلی عولما عولەما و تەفسیر دەلێن لەوانە لەو موسیبەت و ناخۆشی و زەحمەتی لە دنیا دێت ئەوە عەزابەکە یاخود دەلێن ئەوەی عەزابی بەرزەخیش کە بەشی دنیایە حیسابی دەکات ئەویش کەوە حفرة من حفر النیرانە لەوانە بەبەستی ئەو مەسائلی عالەمی بەرزەخ بیت وأما الذين آمنوا وعملوا الصالحات بەڵام ئەوانەی کەوا بڕوایان هیناوە و کردەوەی چاکەیان کردووە فیوفیهم اجورهم ئەوانەی کردەوەی چاکەیان کردووە و ئیمان و بڕوایان بە خوای گەورە و کردەوەی چاکەیان کردیە. خوای گەورە وەفایان دەداتەوە و پاداشتیان دەداتەوە بەو کردەوانەی کە کردیانە لە دونیادا بەرامبەر ئیمان و بڕوا و کردەوە چاکەکان و خوای گەورە دایانباتە ناو بەهەشت و خەڵاتیان دەکا. واللە لا یحب الظالمین خوای گەورە بە هیچ شێوەیەک ستەمکارانی خۆش ناوێت و لەگەڵ ستەمکاران نابیت. و الایمان واجب بكل ما ثبت به النص من امر الاخرە ئێمە لە ئاخرەت تەبعەن چەند قۆناغ و مەرحەلەیە وەکو باسمان کرد لە قەبر هەڵدەستێوە بەعثە دوای نوشۆرە دوای میزانە سەعای عەڕەسات و ئەو بابەتانەیە ئێتر دوای ئەوە کە سیڕات پردە کە بەسەریدا دەڕۆی میزانە و الحوضە ئەو حەوضەی کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەری ڕادەوەستیت و بەقادەر دەلێ بلێن کاس ئەسێرەکانی ئاسمان ئەوە کاس و پەرداغی لەسرە بە دەستە مبارەکەی خۆی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوی کەوسەر لە ساحەی عەڕەسات و لەوێندەرێ لە مەحشەر دەداتە ئومەتەکەی خۆی بۆی لەو نەهامەت و لەو نەخۆشیانە لەسەریان ئەهوەن کاتەوە ڕزگاریان کات و هەروە مەرحەلەکانیش صحائف الاعمال ئەو کردەوەکانمان وەکو خوای گەورە دەفەرمێت فمن اوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا بە دەستی ڕاستە کیتاب و ئەعمالەکانی خۆت وەلگریەوە ئەوە حیسابەکی زۆر کورت و ئاسانت لەسەر دەکرێت بەڵام ئەوەی بە شیمال یان وراء ظهره ئەوەی بکات ئەوە بەڕاستی سزا و ئەوەکی سەختی دەبیت ئەوانەی بە دەستی چەپ و یاخۆ لە پشتەوە ئەوانە صحایفی ئەعمالیش وەکو ئاحادیث و ئایەت و شتی لەسەری هاتووە ئەوانە هەمووی مەراحلی لە ڕۆژی قیامەت ڕوو دەدات و هەیە ئەو صحایفانە لە کردەوەی چاکە و خراپەکانی تێدایە ئەگەر ئینکاری بکەی لەو سەحیفانە چی تێدایە وەکو لە ئایەتەکانی قورئانی هاتووە ئیتر زمانت قسە دەکات دەستت قسە دەکات پێت قسە دەکات پێستەکانت قسە دەکات و شایەدی لەسەر دەدات دەلێ ئەمن ئەو کردەوانەم کردووە وەکو ئەوە بە شایەدیت لەسەر خۆت دەداتەوە ئیتر ئەگەر ئەتوو ئەو کاتی ئینکار بکەی لەسەر ئەو کردەوانەی کردوتە ئەوە کو دەڵێن باسی مەرحەلەی ئەوە بوو مردن و دوای مردنیش کە عالەمی بەرزەخە قەبرە و عەذابی قەبرە و فیتنەتی قەبرە و خۆلێکدان و سوئالی مونکەڕ و نەکیر و بابەتانە کە دێت و ئەوانە و هەروەها زندی بوونەوە و مەسائلی صیڕات و میزان و ئەو قۆناغانە کە چی لێرە موئەلیف بە تەفسیل نەچوو ناو باسی کرد بەس ئیشاراتە بڕوامان بەوانە هەبوو هەبی کە ڕۆژی قیامەتدا دێت ئەو تەفاسیلانەشی تێدا ڕوو دەدات داواکارین لە خوای گەورە کەوا ئەگەر ئەو ڕۆژەدا بێت بەسەرماندا یا مردنماندا بێت خوای گەورە گۆڕەکان و قەبرەکانمان بکاتە مێرگێک لەگە مێرگەکانی بەهەشت و هەروەها حەشر و حیسابمان لەسەری ئاسان بکاتەوە و لە حەوضی کەوثەری پێغەمبەر صلی اللە علیه وسلم بەدەستی موبارەکی ئاوی کەوسەر بخۆینەوە و تای تەرازوویەکانمان قورس بکات لەسەر پردی سیڕات بە ئاسانی کەلبەرق یان لەسەر بوڕاق دەرباز بین بە زووترین کات و بە ئاسانترین شێوە وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین. Oh.